بربری فرمانگەی پردوور گاوبانەکانی کەرکووک ڕۆڵی ئیدارەی پارێزگای کەرکووکی بەرز نرخان لە هەڵمەتی ئاوەدانکردنەوەی قەزا و ناحیەکانی کەرکووک و ڕایگەیاند لە ئێستادا. پرۆژەی دروستکردنی سایدی دووەمی ڕێگای کەرکووک شوان با درێژایی 8 کیلۆمەتر و پانی 8 مەتر لەسەر بودجەی پترۆدۆلار با بڕی 5 ملیارد دینار جێبەجێ دەکرێت. ماوەی جێبەجێکردنی پرۆژەکەش 300 ڕۆژە و لە ئێستاشدا لە 135 پرۆژەکە تەواو بووە. لەسەر بودجەی پترۆدۆلار و با بڕی 5 ملیارد دینار پرۆژەی جووچایدی ڕێگای کەرکووک شوان لابواری جێبەجێکردندایە. بەڕێوەبەری فەرمانگەی پردوو ڕێگاوبانەکانی کەرکووک ڕوونی کردەوە پرۆژەکە لەلایەن کۆمپانیایەکی تایبەت بە ڕێگاوبان و بە درێژایی 8 کیلۆمەتر و پانی 8 مەتر جێبەجێ دەکرێت و بڕیاریشە لە ماوەی 300 ڕۆژدا تەواو بکرێت. دایرانن خودتا سنده و محافظانن بالتالي خودتا سنده چینج ممر یپمخ لێستادا ئیداریی کەرکووک گەڵمەتێکی زۆر باشی دەستپێک کردووە بۆ ئەوەدانکردنەوەی زیاتری قەزا و ناحیەکان. لەو چوارچێوەشدا فەرمانگەکەمان پرۆژەی دروستکردنی سایدی دووەمی ڕێگای کەرکووک شوانی بە درێژایی 8 کیلۆمەتر و پانی 8 مەتر جێبەجێکات. ئەم پرۆژەی لەسەر بودجەی پترۆدۆلارە بە بڕی 5 ملیارد دینار جێبەجێکرێت. ماوەی جێبەجێکردنشی 300 ڕۆژە و پرۆژەکەش دراوەتە کۆمپانیەیەکی خۆماڵی تایبەت بەو بوارە لە ئێستاشدا لە 135 کارەکانی ئەنجامداوە. شۆفێران و هاوڵاتیانی ناوچەکەش جێبەجێکردنی پرۆژەی بە جووچایدکردنی ڕێگای کەرکووک شوان بە گرنگ ئەزانن و خوازیارشن بە زووترین کات تەواو بکرێت. بەو پێی لە ڕابردوودا چەندین ڕووداوی هاتوچۆی نەخوازراو لەو ڕێگایەدا ڕوویداوە و بەدەیان کەس بوونەتە قوربانی. ئەم ڕێگایە پێش فەتێ لەمە پێشێمە دەوری لە 2005 هاتووین، تەقریبەن ڕێگای مەرەک بوو، ڕۆژانە حادیسا بوو، خەڵک ئەمێ دەکەوتە ژێر سەیارەوە. ئیستاکە لەخوا بە زیادبێ ئیشەکە باشە ڕاتر هیوادارین شتی جوانتر و چی چاکترش بکرێ. زۆر چش چاکە، چشی پیرۆزە بۆ عام ئەم ڕێگایە، ڕێگایەکی باشە، سەرەکیە بۆ تەختەق، بۆ ڕانێ، بۆ کۆیە، بۆ هەموو شوێنەکان. ئەگە بێتە دوو ساعت باشترە. ئەمە پێشتر کۆمەڵە ڕووداوی زۆر لێرە ڕوویدا، زۆر خاستانە لە ڕێگای حەسار زۆر ڕووداوی داوە لێرە دێت، لە فلکێ زۆر بووە، لەبەرەوەی تەنانەت یەک ساعت بووە. بەڕاستی ئەم ڕێگایە ڕێگایەکی زۆر تەسکە. دەستخۆشی لە محافظەکەن کە ئێستا بڕیاری دووسایدکردنی دراوە. بەڕاستی کە سەیاری گەورە دێ دەبێت سەیاری بچوک بچێتە سەر گڵەکە، سەر خۆڵەکە. وەڵای شتێکی زۆر باشە، هەرنگی ئەم حەسارە نێزیک زۆر لە مەردە ئەمری خوای کردو وەرگەڕاو حادیسی زۆر لێ بێ، خاصن لەسەر ئەولای مەسفای نەوتەکە. ئای بە دووسایدکردنی سوودی شتێکی زۆر باشە. وەک بەڕێوەبەری فەرمانگەی پردوو ڕێگاوبانەکانی کەرکووک ئاماژەی بۆ کرد جێبەجێکردنی پرۆژەی جووچایدی ڕێگای کەرکووک شوان لە چوارچێوەی گرنگیدانی ئیدارەی کەرکووک دێت بە قەزا و ناحیەکانی پارێزگاکە. هاوکات چەندین پرۆژەی دیکەشیان لە بواری ڕێگاوبان لە قەزا و ناحیەکانی دیکەی کەرکووکدا خستۆتە بواری جێبەجێکردنەوە و بڕیارە سەرجەمیان بکرێن بە جووچایید. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک.